ولله ما في السماوات وما في الأرض. ولله ما في السماوات وما في الأرض. وإلى الله ترجع الأمور. هەردووکیان نابینان و چاویان ڕۆشنایی نابینێ، بەڵام توانیویانە بە لەبەرکردنی هەموو قورئانی پیرۆز دڵیان ڕۆشن و ڕووناک بکەنەوە. ئێرە گوندی سرێشمەی سەر بە ناحیەی خەلیفانە، سۆز و خۆشەویستیان بۆ قورئانی پیرۆز وای لێکردوون کە تەواوی قورئانی پیرۆز لەبەر بکەن. بڕوا عەزیز تەمەنی 28 ساڵە و لە ماوەی دوانزە ساڵ توانیویەتی تەواوی قورئانی پیرۆز لەبەر بکات. ئیدریس وەسفی کە هەر دانیشتووی سرێشمەیە، تەمەنی 18 ساڵە و توانیویەتی بە ماوەی شەش ساڵ تەواوی قورئانی پیرۆز لەبەر بکات و هاوکات 220 فەرموودەی پێغەمبەری ئیسلامیشی لەبەر کردووە. الحمدللە کە قورئانی پیرۆز لە تەمەنی 16 ساڵی کە دەستم پێکرد قورئانی پیرۆز ئێستاکە الحمدللە سپاس بۆ خوای گەورە قورئانی پیرۆزم تەواو کردیە. شێوازی لەبەرکردنەکەم مامۆستایەکە پێشانی دەدەم سەرەتا، ئەوجا من جارێک دوو جار سێ جار لەگەر ئەوم دەخوێندەوە، ئەوجا لە مۆبایل خەزنی دەکرد و ئەوجا دەچوومە ماڵەوە، لە ماڵەوە قورئانەکەم حفظ دەکرد. خوای گەورە دەفەرموێ ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. بەڕاستی قورئانی پیرۆز گەورەترین بەهرەی خواییە. هەر کەسێک کە هەوڵ بدا پشت بە خوا ببەستی خوای گەورە لۆی ئاسان دەکا. لۆیە من داواکاریم لە خر گەنجان هەیە کە هیچ شتێک زەحمەت نییە ئەگەر یارمەتی خوای گەورەی تەگەدا بێ. پرسیارێکم ئەوەیە وإذا قرئ القرآن. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. ئەم دوو گەنجە ئەگەر چی نابینان، بەڵام نابینایی نەبۆتە ڕێگر کە داببڕێن. ئەوان لە چاوساغەکان بە هیممەتر بوونە و بە سوود وەرگرتن لە کاتەکانیان لە ماوەی چەند ساڵێکی کەم توانیویانە قورئانی پیرۆز لەبەر بکەن. ئەوان لە لای چەند مامۆستایەکی ئاینی گوندەکەیان قورئانی پیرۆزیان لەبەر کردووە. نابینایەکان زیاتر خولیا و ئارەزووی قورئان لەبەرکردنیان هەیە و هەروەها حفزیشان باشترە بە حکمی ئەوەی کە ئەوان نابینان زهنیان بەقوەترە. داواکارم لە گەنجە خۆشەویستەکان کاتەکانی خۆیان لە شتی بێهودە بەسەر نەبن. ئەگەرچی کۆسپ و ڕێگریەکانی بەردەم خوێندنی ئاینی زۆرن و لەمپەری زۆریان بۆ دروست کراوە، بەڵام لێرە و لەوێ گەنجانی خاوەن هیممەت و ورە گرنگی بە خوێندن و لەبەرکردنی قورئانی پیرۆز دەدەن و گوێ بە لەمپەرەکانی بەردەمیان نادەن. لە ئێستاشدا لە هەموو کات زیاتر مسوڵمانان پێویستیان بە نزیکبوونەوە لە قورئانی پیرۆز هەیە و پێویستە پەیڕەوی فەرمایشتەکانی خوای پەروەردگار بکەن بۆ ئەوەی لە نەهامەتیەکان ڕزگاریان بێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی سرێشمە لە ناحیەی خەلیفان.